سلام خوی گروتانی به عزیزان بخیر بنو بو ویدیو یشتر لکانالی سلاو تیک تمنده بو ام ویدیو دوینه ببینن بلان براسی دوینه پیم نکره ایتر هاش تکم کوت پیش بلان استا او ویدیو کما کردیا که تو سری ویدیو کده کی لاشی ویدیو کله بین مگو سابسکرایب بی کانال کله بین مگو اگر بینری چی نوې و ام ویدیو شی که بو او کو سنه کده یانه موبایل وکرم پاران لبردستا با ضرر نکنو بالم ویدیو اگدا بنو بالم موبایل اگدا بن که تازه هایته کورشتانو ام موبایل شایسته هم نرخو هم پیدان و رمحتو اوشتانه نیه با بسیر ناروشی ویدیو که و زور سرطانه شیرم پیش روی بازی موبایل که بکم پیویز داتا که تایی سری ویدیو که بکم بایی توایی ویدیو که تی بگی موبایلی امزار من که یک کل خرابتری موبایل کن لکردوستان تازه هتیه زور باسیان کردیه پیجه کن یوتیوبر کن ایتر هر کسی بیه و تایبتی حرب کن زور باسیان کردیه زور بشان و بالی حل دادن ایتر ویلی هتی من باید بلاو تو زرم بز معتی دیگر نازم ویست لیلنش خرابی موبایلی باز نگه نازم خلو سون فیری اوی بکا موبایلی باش خراب لک دیگر تو ام موبایلی که امرو باسی لیو دکم موبایل چینوی کمپانی اینفینیکسی امیش بناوی اینفینیکس 08 اما موبایل نوې تقریبا د 200 لک کورستان بلاوی ته یانځري بلانه بیتو اته له روزانه بلاو ته وتاوی اما موبایل کومل کشتي هي کبراستی د بوا هیبه و کومل کشتي او موبایل نیه کله موبایل زلو هجاتره هي د سره ته ډیزاین موبایل ک باندې شای نو به امرو فرازګو به خوشا براستی موبایل ک ډیزاین چیز او جوانی هي په پینرخي خوې به یعنی به خو نرخي موبایل ک 250 ډالر براستی جوانترین ډیزاین هي بو نرخی خوی باشه و حتی حتی 250 دلار جوانترین دیزاینیه بالا اما موبایل آی پی 53 خو نگری و حتی دجباره نیه بالا موبایل وستا و امیش پوکو اکسه ها که با 220 با 223 دلاره دجا آیوشه و حتی چند اگل موبایل هر جانتره دجا آو بالا اما موبایل دجا آو نیه او بوی دیگه کمان براورد بوی که اون پاره تیبو بوتی موبایل چی باش بکری موبایل چی شیاو بکری نبکتی لیزر بکی کسی نلای هوا داری شامی چون اگر موبایل که به لو پوکوی باشتر به اولا دنیا باسی دکم ایتر بویا هوا داری هیچ کمپانی یک نیم هم کمپانی کنو خوش دوی بلان خالی لوازی همو خالی باش همو هم باز دکم در باره شاشه موبایل که توان شاشه که LCD و قباره که 6.53 اینجا و ریزولوشن که 1000 تا 2460 پیکسل و 90 هرتز ریفرش ریت لخود دگری توان دزان استا کمپانی اینفینیکس دستی بو کردی که موبایل کانی خوی قباری زو زول گوره ده که واتا موبایل کانی خوی قباری شاشه گوره اما موبایل خرا لازه کانی اوی کل شاشه که خوی نه اجدیاری هیا نه 450 نیت سی اصایی ها و نه 120 هرتز ریفریش ریتا لبرانبره و پوکو اکسی دوباره نرخی زول و هجران تره که چی شاشه که 120 هرتز و اجدیار دل خود گری و 450 نیت سو و کوتیشم و آی پی 53 شیه که وقت لمح مشتا موبایل بی باشه هرچی در باره پلاتفوری موبایل که یه سر تا در باره صفتویری که ده که موبایل که لپاکت حال بسرانی اندرولی دیل سی تیجیج کرا و لسار روکاری ایکس او ایس او یوتیوبرانی که باشی موبایل که دکن باشی او نگر که ام صفتویری چی نوی وکو کمپانی که ایده نپیش کوتو و نه وکو کمپانی که ایده سر کوتو تریشه به همان شوی موبایل که چیپکی هیلیو جینو تی تی ام پروسسر یا خود ام چیپا تازه کنه به همان شوی پوکو اکسه که نرخی زلو هجران ترو سناب دراغونی 732 جیل خود اگری اگر بی که نبرا و لوینی ام دو موبایل یا لبشی صوفتویر یا خود لبشی هاردویر و تا چیپی موبایل که چیپی اینفینیکسی 08 12 نانومتر ام 12 نانومتر هم واده که خیلی کمتر به و همیش واده که با نومنه چی به پاتری زیادتر صرف که لموبایل که بلام لبرم برم موبایلی پوکو اکسه که پروسسری سناب دراغونی 732 جیل سره که 8 نانومتره واده که موبایل که تیبل تیره به پاتری کمتر صرف که و خیراتریش به بای نانومتر با شوازه چنی نانومتری پروسسری یا چیپی کمتر بی واده که چیپکه یا خود موبایل که کمتر پاتری صرف که و خیراتریشه بای او موبایل چیپکه 12 نانومتره با ماشی و پوکو اکسه چیپکه 8 نانومتره که واده لبرم برده پوکو اکسه زور زور باشتر لبری اوی که تو بیلو بکری تو بسی اینفینیکسی 08 بکری بی پوکو یک سی بکری هم با کاری مونتاژی باشتر و هم با سافتویریش باشتر و تا کشکانی کمتر ل اینفینیکسی 08 بالا هرچی در باره راما و بیگه اما برای تنها یک دور رامی برس و یک دور بیگه برس بیگه 128 گیگابایت و اگر رامی 8 گیگابایت و بیگه نه چی برس دگریتو بس یوش نکره و که جوری بابرین بیرگه که یو اف ایسی ویژنی دو پوینه که یا خو سه پوینه که یا خو سه برام دائما سه پوینه موبایل ات برزکانه
سێش مۆبایلە ئادبەرزەکانە. ئەمەیان باوەڕناکەم ئەنی باوەڕناکەم ئینفینیتی 08 ئەم بیرگا خێرا لە خۆ بگرێت. دەربارەی کامێرەی مۆبایل دووەوە چوار کامێرە دووە لە خۆ دەگرێت 64 مگاپیکسل 8 مگاپیکسل 2 مگاپیکسل 2 مگاپیکسل بۆ کامێرە سێلفی دوو کامێرە لە خۆ دەگرێت 48 بە 8. واتە ئەم مۆبایلە بۆ وێنەی سێلفی زۆر زۆر جوانە. ئەگەر حەزت زۆر بە وێنەی سێلفیە ئەتوانی مۆبایلەکە بکڕی. بەڵام نازم باوەڕ ناکەم هیچ کەسێک مۆبایلێک بەعام بەعام بکڕێ بەس بۆ سێلفی. ئەمەیان باوەڕ ناکەم نازم تا ئەزە کەسێکم نەبینیوە کە نەفەرم بینیوە مۆبایل بۆ کامێرا دەکەی بەڵام بەس بۆ کامێرەی سێلفی نازم ئەوم نەدیتێ. بەڵام نوانێ نەفەری وایشە دەورە ناوە ڤیدیۆی بەس عەزی لە کامێرەی سێلفی بی. کامێرەی دووەم ئەم مۆبایلە کە وتم چوار کامێرەیە دانەی 64 مگاپیکسڵە بۆ کامێرای سەرەکی، دانەیەکی 8 مگاپیکسڵە بۆ واید، واتە دەستی ملیێرەیە بینیێرە ئەوە گۆشەیەکی فراوانترت پێ دەدات. بەڵام هەتی دەبارەی پۆکۆ ئێکس3 هەیە، ئەو کامێرەی 8 مگاپیکسڵی بۆ ئەلترا وایدی هەیە 13 مگاپیکسڵە و مایکرۆمەترەکەشی زۆر فەرقی نییە. بڵێم بۆ دۆخیشە و فەرقیان هەیە، بڵێم مگاپیکسڵی زیاترە، بەڵام چییە ئینفینیکسەکە مایکرۆمەتری گەورەترە؟ نا، مایکرۆمەتریان لێکتری نزیکە. دوو کامێرەکە دریش کەمایتەوە ماکرۆی و دێفتە، یەکەچیان بۆ وێنێ فۆتۆگرافی شتەکان دێینە پێش، یەکەچیان دێفتەکە بۆ پشت تەڵەکردنەوەتە وێنێ پۆرترێتی پێشکەوت و تەرتیبات و ئەمانە. و ئینفینیکسی 08 پشتگیری لە 4K CFPS دەکە بۆ کامێرای دووە، بۆ کامێرای سێلفیش پشتگیری لە فول HD CFPS دەکە. واتە تا ئێستا مۆبایلە نەیتوانیە بگێنێتە فول HD 60 FPS، هەرچەندە پۆکۆیەکە و یانی مۆبایلی ئەو بابڵی مۆبایلی هەمان نرخی ئەو هەش هەر فول HD CFPS. بەڵام دەربارەی دەنجی ئەو مۆبایلە تۆزێک بەلامەوە سەیرە. ئەم مۆبایلە ستێریۆ نییە، نازانم هۆکارەکەی چییە، نازانم بۆچی مۆبایلە ستێریۆ نییە، چونکە تەنی سەرچاوان خوێندەوە مۆبایلەکە ستێریۆ نییە. ستێریۆ یعنی دەنگ لێرە و لێری نایە لە کاتی ستێریکردنی ڤیدیۆ بیاخود فلم بیاخود هەر شتێک بێ. بەڵام پۆکۆ ئێکس3 لە بەرامبەردا پشتگیری لە ستێریۆ دەکە کە نزیکی 30 دۆلار هەژانترە لە مۆبایلە. دەربارەی بۆ نمونە لایانی پارێزراوی، لایانی پارێزراوی مۆبایلەکانی ئێستا پێشتری مۆبایلەکانی 250 و 260 دۆلاری 50 مۆدی سەر شاشە بوون، بەڵام ئێستا زۆربەیان هاتنە سەر 50 مۆدی لاتەنیشت. ئەم مۆبایلە 50 مۆدی لاتەنیشت خۆ دەگرێتەوە. بتوێ ئەگەر قفڵی مۆبایلەکە بکەیت و دەبی ئەو هابکەی یان ئەو هابکەی قفڵی مۆبایلەکە دەبێتەوە، واتە 50 مۆدەکەی لە شوێنی پاوەرەکەیتی. و دەربارەی ئەوەی کە بڵێن پاتریکەی چەندە، پاتریکەی 4500 ملی ئەمپێرە و هێزی شانکەرەوەی 33 واتە. ئەرێ شاشەی زۆر زۆر گەورەیە، قەبارەی شاشەکەی نزیکی 6.9 ئینجە و چیپەکەی 12 نانۆمەترە، یعنی با بڵێن چیپەکەی تۆزێک هێزی زیاتر دەوێ و سۆفتوێرەکەشی لەو باشەرە نییە. بڵێن سۆفتوێرەکەی زۆر زۆر باشە و پارێزگای لە پاتری مۆبایلی دەکەوت تەرتیبات و ئەمانە. بەڵام لە بەرامبەردا پۆکۆ ئێکس3 هێزی شانەکەی یان هێزی پاتریەکەی 5160 ملی ئەمپێرە و هەمان هێزی شانکەرەوەشیان هەیە، واتە لەبەر لەڕووی هێزی شانکەرەوە هەمان شتن. بەڵام پۆکۆیەکە 5160 ملی ئەمپێرە، واتە بۆ شانکردنەوە لە کارەبا ئینفینیکسەکە زووتر شان دەبێتەوە چونکە ڕێژەی ملی ئەمپێرەکەی کەمترە. بەڵام بۆ سەرفکردنی پاتری بێگومان پۆکۆ ئێکس3 باشترە. دەمان لە کۆتاییدا کە نرخەکەم پێی وتون ئەم مۆبایلە بۆچێ باشە. تەمان ڕاستی مۆبایلە شتێکی باشی تێدا نییە. ئینفینیکس کۆمپانیایەکی زۆر گەورە نییە، باوەڕان ئێستا هەموو زۆر معتی بکەم مەبەستمەوە نیە بەس کۆمپانیای گەورە شایانی معتکردن. بەڵام ئینفینیکس دەتایزە بەرهەمەکانی لەو باشانە نییە منافەسەی کۆمپانیاکانی تر بکە. ئینفینیکس دەدێت شتۆری نرخ بکە، بەڵام شتۆری نرخیش ئەوها ناکرێ ئیلا بچی ئەگەر خاوەن پەیجێک بۆت مەحد بکە یان خاوەن یوتیوبەرێک بۆت مەحد بکە، ئا بۆ شێواز ئەتوانی لای خەڵکی خۆشەویست بکەی. بەڵام ئەگەر خەڵکێک شارەزا بێ ئەمن باوەڕ ناکەم بچێ ئینفینیکسی 08 بکڕی. تەمام ڕقم لە کۆمپانیای ئینفینیکسی ناتەوە. بەڵام شتێک بەڕاستی عەدالەت بێ خۆشە باسی بکەی. ئەم مۆبایلە شایانی کڕی نییە بۆ نرخی ئێستا. مۆبایل ئەگەر نرخی 220 دۆلار بۆ 210 دۆلار بێ زۆر زۆر بابر. بەڕاستی هەم دیزاینەکەی جوانە، هەم کامێرەی سێلفیشی جوانە، بەڵام ما باقی شتەکانی کەی هیچی بەسەری چۆن نییە. اینجا هیوادارم ئەگەر هەتا یارە هاتی و لایکی ڤیدیۆیەکە و سەبسکرایبی کەمانەکە دەبینە کەی تاواکو ڤیدیۆیشتر بە خۆی قوتان سپێرم. ئەسلامو عەلەیکوم و ڕەحمەتوڵڵاهی وبەرەکاتوو. خۆتان لەگەڵ خواحافیز.